جا ئەمە بەڕاستی مەترسیە ئەتۆم بە شێوەیەکی گشتی و لەم کاتەشا ئەگەر ئێران هەیبێت و بیتەقێنێت، ئەوەی کە لە ڕاپۆرتەکە گوێبیستی بووین ئەمە ڕووەدا. جا لە کۆمێنتەکانی ئەو ڕاپۆرتەیە کە لە سۆشیال میدیای چاوان 964 بڵاو کراوە، کەسێک کۆمێنتێکی نووسیە، نووسیەتی ئەگەر ئێران بەم شێوازەی لەساس کە ئێمە باسیەکەین ئەتۆم بتەقێنێت بۆ ئیسرائیل، چۆن ئیسرائیل فریاکەوێت کە وەڵامی باتەوە بە ئەتۆم؟ بەڵام لێرە وەڵامەکە ئەوەیە خۆ حەتمەن کاتی پێ دەچێت کە تۆ بۆمبە ئەتۆمە دەتەقێنی کاتێکی پێ دەچێت ئەگەر چەند خولەکێک بێ گەر کاتژمێرێک بێ، ئێ ئەو وڵاتەش لەو ماوەیەدا دەتوانێت وەڵام بداتەوە و ئەتۆمی خۆی بتەقێنێت، یاخود زۆرینەی وڵاتەکان یعنی بەشێک لە بۆمبە ئەتۆمیە ئەوانەی کە بۆمبی ئەتۆمیانەیە بەشێک لە بۆمبە ئەتۆمیەکان لە دەرەوەی وڵاتەکەی خۆیان داناوە یاخود لە ناو ژێر دەریایی دایانناوە هەر لەسەر زەوی نییە، بۆیە دەتوانن لە هەمان کاتدا کە وڵاتێک بۆمبی ئەتۆمییان ڕووبەڕوو دەکاتەوە، ئەوانیش بە هەمان شێوە بۆمبی ئەتۆمی بتەقێنن و ڕووبەڕووی ئەو وڵاتە بکەنەوە. هیوادارم وەڵامی ئەو کۆمێنتەم دابێتەوە.